داواکاری هەممان ئەوە بووە هەموو کۆنە پێشمەرگەی خەرچی هەولێر مەخدوورین. زۆری زۆری هەتا ئێستا عردی وەرنەگری و چاوەڕێی ئەوەی کە عردی وەرگری هەتا ئێستاشی نەتیزەیەکیان نەدانە. بەس ئەوڕۆ لە وشەکانی کاک دەرباز و کاک چاڵاوی نەتیزەیەکیان پێگوتنی گوتیان ئیشەڵله چاوەڕێکن لەو ماولیۆتان جێبە زێ دەکەین. یعنی بەڕاستی هەر هەمومان مەخدوورین. ئێمە وەک پێشمەرگەی دێرینی یەکێتی نیشتیمانی کوردستان لە دوای سەردانەکەی کاگلاور کە پەیمانی پێدان 300 پارچە زەویمان بداتێ، هەر هەمووشمان ڕەزامەندی ئەنجومی وەزیرانمان هەیە لە ساڵی 1994 هەتا ئێستا کەس ئاوری لێ نەدانەوە. زۆر داواکاریشمان کردیا، بەڵام ئەو جاریان داواکاریەکەمان هینا مەکتەب سیاسی لەگەر بە ڕێزان کاکشاڵا و کاک دەرباز و کاک سعدی پیرە دانیشتین. ئەوان پەیامەکەی ئێمە گوایە کە پەیامەکەی ئێمە دەگەینین بە کاک لاهور. ئێمەش پەیامی سەرەکی من بۆ گەیشتنی بە کاک لاهورە. ئەو ڕۆکە هەلکمان لە ڕەخساکە سەردانی مەکتەبی سیاسی بکەین لێرە بەڕێز کاک دەرباز و کاک شاڵاو و کاک سعدی و بە پشتیوانی سەرۆکی کۆمەڵی پێشمەرگەدێنەکان کاک فاتیح چاومان کەوت بە ڕێزان. لێرەدا داواکانمان بەوان ڕاگەیاند کە داواکانمان بگەین نە حەقی خۆی و